لەبارەی کێشە و گیرووگرفتەکانی کارەبا لە سنووری پارێزگای سلێمانی بریکاری وەزیری کارەبا و سەردار قادر لە بری پارێزگاری سلێمانی و بەرپرسانی کارەبا کۆبوونەوە لە کۆنگرێکی ڕۆژنامەوانیدا سەردار قادر لە بری پارێزگاری سلێمانی ڕایگەیاند جێگری وەزیر پشتیوانی داواکاریەکانی پارێزگای سلێمانی کردووە بۆ چارەسەرکردنی گرفتەکانی کارەبای پارێزگاکە وتیشی هەفتەی داهاتوو کۆبوونەوەیەکی بەرفراوان لەسەر ئاستی پارێزگاکان یارێن بەڕێوە دەچێت سەبارەت بە پێداچوونەوە بە دابەشکردنی کارەبا لە هەفتەی داهاتووە کۆبوونەوەیەک ئەکرێ لەسەر مستەوای پارێزگاکانی هەرێمی کوردستان بۆ پێداچوونەوە بە بڕی دابەشکردنی کارەبای نیشتیمانی بە پێی ئەو سێکتەرانەی کە پێی دەوترێت سێکتەری ڕێژەی بەشداربووان ڕۆژەیەک هەیە ئەگەر ئێمە بیکەین بە بڕی 20 ئەمپێر بۆ ئەوەی بڕی سەعاتی کارکردن زیاد بکەین لە زیاتی 7 سەعات ببێ بە 14 سەعات ئەمڕۆ جەنابی جێگری وەزیر تاکیدی لەسەرەوە کردەوە کە ئەوان پشتگیرمانن بە شێوازە کە ئێمە بتوانین خزمەتگوزاری بۆ هاوڵاتیان زیاد بکەین قەیرانی دارایی و کەمی موچە و پاشەکەوتی موچە و نەدانی موچە هاوڵاتی نابێ جارێک کە قوربانی بێ لەبەرەوەی کە کارەباکەی ئێدەینێ بڕی 19000 بە پێی ئەو دیراسەیی کە کراوە ئەکەوێتە سەر ئەوە بە شێوازێک لە شێوازەکان چارەسەر کەین کە هاوڵاتی بەشێک نەبێ لەو پرۆسەیە یان بەشێکی کەمی بەرکەوێ بریکاری وەزیری کارەبای حکوومەتی هەرێم ئاماژەی بەوە کرد سیستمی کارەبای هەرێمی کوردستان وێرانە و پێویستی بە سیانەکردنەوە هەیە بەڵام نەتوانراوم گرفتە چارەسەر بکرێت وتیشی هاوڵاتیان چەند قەرزداری کارەبای حکوومەتن دەبێت بیگەڕێننەوە سیستمی کارەبای کوردستان وێرانە ئەو سیستەمەی کە هەمانە ئەو هێڵانەی کە هەمانە ئەو گۆڕەدانی کە هەمانە بە 132 و 133 کە هەمانە هەمووی پێویستی بە نوێژوکردنەوە هەیە بە تازەکردنەوە هەیە هێڵەکانە بێ بەر 400 بڕۆی نەمانتوانیەوە بیکەین لە پلانی وەزارەت کارەبا بۆ وەختی خۆی کە بتوانێت هێڵێک هەموو کوردستان بکا بە 400 بەس بووی نەکراوە پشتگیری ئەو خاڵانەکەین کە جەنابیان باسی کرد و هەوڵێکی تەواوین لە ڕێگەی ئەنجومەنی وەزیرانەوانێ پاڵپشتیان بین بۆ ئەوەی ئەو داواکاریە حەقی خۆیان پێیان بکات سنووری پارێزگای سلێمانی پێویستی بە نزیکەی 1900 مێگاوات کارەبا هەیە ڕۆژانە بڕی 650 مێگاوات کارەبای پێدەدرێت ئێستا کەمتر لە 8 کاتژمێر کارەبای نیشتیمانی بە هاوڵاتیان دەدرێت دانامین کێنێن سلێمانی